ئەرێ دە تەوار لە شوێنی خۆ دانیشە، ئەی ئەوە چیەکەی؟ باشە زیتەڵە، ویستم دڵنیا بمەوە لەوەی کە شتەکانم جوان داناوە. داپیرە باشە؟ زۆر جوانە، من زۆرم بە دڵە، بەڵام تێناگەم تۆ بۆچی ئەونە سەرقاڵی، ئێمە تەنیا سێ کەسین. ئێستا پێتان ئەڵێم. تۆ کێکەکە باشە لێرەیە؟ هەر زۆر زۆر جوانە، ورچەش نەماخوا وی. باشە زیتەڵە، دارەکەش جوان دامناوە، ڕازاندنەوەی داپیرەش هەر بژی تەوار گیان، زۆر ماندوو بووی پێوی دیارە. لەشت ساغ بێ، ئەمڕۆ زۆر خۆ ماندوو کرد، بەڵام نازانم بۆ. چی؟ با پێتان بڵێم بۆ. ئەمشەو کۆمەڵێک مناڵ میوانمان ئەبن. بەڕاستە؟ ئەی خوایە زیتەڵە زۆرم پێ خۆشە بەڕاست. هەواڵێکی خۆش بوو. زۆر زۆر هەواڵێکی خۆشە. وەمزانی بە تەنیا بین. نانا بە تەنیا نابین. ئەوە شتێکی زۆر گرنگ بوو کردت لەبەرئەوەی ئەمشەو هەرسێکمان بەیەکەوە بووین بەڵام مناڵی زیاتری هێنا وایە؟ بەڵێ. ئافەرین دەست خۆش. وتیان تۆزێکی کەی نازانم بۆچی وابزانم ئەوانن. دیارە ئەوانن. با بڕۆم دەرگاکەیان. خێرا دەرگا لێ بکەرەوە سەر باز و بێنە ژوورەوە. ئافەرین. بەخێر بێن. تۆش بیری مناڵەکانت کردبوو. بە دڵنیاییەوە زۆر بیرمە کردن. وەڵای منیش زۆر بیرم کردن. بەخێر بێن. هەر ئەمشەویش بە تایبەتی. ئای بەخێر بێن. چۆنن؟ بەخێر بێن. ئافەرین. تۆش وەرە ئێرە. زۆر چاکە. من ئەتوانم لاتانەوە دابنیشم؟ تۆزێ شوێنم بکەن. تۆزێ شوێنم بکەن. میوانەکانمان زۆر بەمناڵێکیان بەرەوە تەوارکیان وەمزان جیان نەبێتەوە. با یەکێکیان بێتە لای ئێمە وەرنە تۆزێک تۆ بچۆ ئەو با جێتان بێتەوە. زۆر باشە. چۆنی؟ باشی؟ یاخوا بەخێر بێن. چۆنن؟ باشن؟ بەخێر بێن. هەر بژین. تەوار گیان. گیان. ئەمشەو شەوێکی خۆش بەڕێیەکەین لەگەڵ ئەم مناڵە ئازیزانەیە. بە دڵنیاییەوە. ئەی مناڵەکان ئەزانن من کێم؟ بەڵێ. من کێم؟ من ئەزانم. ئەی خۆشم کردووە بابە نوێن کە چێر منە ناسنەوە. ئەوە چۆن زانیتان ها پیر بووم ڕیش و سمێڵم درێژ بۆتەوە. بە چیا ناسیتانەوە بە دەنگیا؟ ئافەرین هەر بژی. داپیرە ئەی تۆ لێو تێک نەچوو واوزانی منیش خزمی تۆم. زیتەڵە من چۆن ناو ناسمەوە ئێمە هاوڕێی دێرینین. ئەی وایە تەوار گیان تۆ. من تۆزێک دوودڵ بووم لەوەی کە خۆت بیت. چەند خەم ساردە خێرا منی بیر چۆتەوە. دەست خۆش دەست خۆش تەوار. بەڵێ زیتەڵە. ئەڵێ بۆچی ئەم مناڵە ئازیزانە خۆمان خۆیانمان پێ نەناسێنن ئەمشەو؟ زۆر چاکە منیش پێم خۆشە کە سەرەتا بزانین ناویان چییە چەند ساڵن ئەوانیش دڵخۆشن کە ئەمشەو میوانمانن جا با لە خۆمەوە دەست پێ بکەم. جارێ ئەزای چی بکە؟ چی؟ بیرما چوو با پیرۆزبایی سەری ساڵی نوێی زاینی لە مناڵە ئازیزەکانی هاوڕێمان بکەین. ڕاستە. سەری ساڵی نوێی زاینیتان هاوڕێیان و بینەرانیش پیرۆز بێ. بە هیواین کە ئەمساڵ ساڵێکی خۆش بەڕێ بکەین پێکەوە و بتوانین ئەمشەویش پێکەوە یەکتری دڵخۆش کەین و کاتێکی خۆش بەڕێ بکەین. بە دڵنیاییەوە منیش پیرۆزبایی لە هەموو ئەم مناڵە چاوگەشانە لە زیتەڵە گیان زۆر سوپاس. گیان لە هەموو مناڵە چاوگەشەکان کە ئێمە ئەبینن پیرۆزبایی ساڵی نوێی زاینیتان لێکەم هیوادارم ساڵێکی زۆر خۆش بەڕێ بکەن ئیشاءاللە ئەی تۆ زیتەڵە. وەڵایی منیش پیرۆزبایی هاتنی سەری ساڵی نوێی زاینی لە هەموو مناڵانەکەم لە جیهانا بەو هیوایەم کە هاتنی سەری ساڵی نوێی زایین ببێ بە مایەی خێر و خۆشی بۆ سەرجەم مناڵانی هاوڕێمان وایە مناڵینە؟ ئافەرین هەر بژین. زیتەڵە ئەوە من لەو کاتەوە بیر لە جلەکانی تۆ ئەکەمەوە بۆچی بە منیش نەوەت با منیش جلی سوورم کردایە. ئاخر هەردووکمان جلەکانمان سوور بوایە داپیرە لی تێگەچوو بە تۆێ وت زیتەڵە بە منێ وت تەوار تۆش ڕاستەکە ڕاستەکە وایە. ئەی چۆن ئافەرین. جا با بزانین هاوڕێکانمان ناویان چییە؟ مایکەکە ئێمە دەست خۆتان باشە فەرموو. هاژە. هاژە مایکەکە بگرە. ئێ جا دواتر بێ بە هاوڕێکانی کەو. هاژە بۆسە ئەوەنە پەلێتی هاژە چۆنی؟ باشم. باشی؟ ئێ هاژە لە قوتابخانەی؟ ئلی. لە پۆلی چەنی؟ لە پۆلی چەنی؟ یەک. لە پۆلی یەک. ئافەرین هەر بژی. قوتابخانە خۆشەوێ؟ بەڵێ. زانست فێر ئەبم من لەوێ. بۆ بۆ کوێ؟ بۆ بۆ. قوتابخانە ئافەرین. باشە تۆ ئەمشەو پێ خۆشە کە هاتی بۆ ئێرە بۆ لای من و تەواری هاوڕێم و داپیرە گیان؟ بەڵێ. ئافەرین ئێمەش زۆرمان پێ خۆشە کە هاتی هەر بژی. ئەی ئەم هاوڕێی تەنیشت بزانین ناوی چییە؟ ناوم بارانە. باران ناوەکەی چەند خۆشە. باران گیان. بەڵێ. تۆ بە زستانان ئەبارەی یان بە هاوینان؟ بە زستانان. زستانان؟ بەڵێ. باشە زستانان کەشەکەی ساردە یان گەرمە؟ ساردە. گەرمە؟ ساردە. ساردە. ئەی لە لای زۆپاکەوە ساردە یان گەرمە؟ گەرمە. ئەی باشە بە زستانا چلورە ئەخورێ؟ نەخێر. نەوەڵا یەکسەر ئاوە تووشی هەڵامە تووشتی شەوی وایە؟ ئافەرین باران لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ پۆلی پێنج. ئەی بۆ ناچیتە پۆلی شەش؟ ئەخ نابێ جارێ. ئەی ئافەرین کەواتە ئەبێ هەوڵ و کۆشش کەی بۆ ئەوەی بچیتە پۆلی شەش وایە؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی باران گیان. بژی چەند جوان دایە ناوە باران یاورم هەر بژی. زۆر سپاس. ئەی گیان ئەم هاوڕێی ترمان ناوی چییە؟ ڕەند. ڕەند ڕەند گیان. بەڵێ. کەوارادی پێی بڵێ چۆنی؟ ڕەند چۆنی؟ باش. ڕەند بڵێ چی زیتەڵە داپیرە. بەڵێ. ڕەند نهێنیەکتان پێ بڵێم لەسەر ڕەند. ئەی. گۆرانی بێژیشە ڕەند. وەی وای. بەڵێ تۆ. ڕەنگیشی زۆر بەڵێ. خۆشە. باشە، ئافەرین. گۆرانی ئەزانی؟ بەڵێ. وەرە دوای منیش گۆرانیەک ئەڵێم و تۆش گۆرانیەک بڵێ بزانین کامان گۆرانی خۆشە زانین باشە؟ باش. ئێ، تۆ ئێ، گۆرانی لە کوێ ئەڵێی؟ گۆرانی خۆت هەیە تایبەت بە خۆو؟ بەڵێ. تۆمارێ کردووە؟ بەڵێ. ئەی کلیپە کردووە؟ یعنی وێن کاری وێنەگرتن و شتە بۆ کردووە؟ نا نەیکردووە زیتەڵە. نەو کردووە؟ نەخێر. دە دواتر دوای بەرنامەکە هەوڵەین لەگەڵ تەواری هاوڕێم و داپیرەمانە پلانێک دانێین بزانین بۆ زۆر ناکەین بە کلیپ باشە؟ باش. ئافەرین بۆ هەر بژی. surprise ە. باشە ئەی هیچ لە میوزیکە زانی؟ بەڵێ. چ ئامێرێکی میوزیک ئەزانی؟ کەمانچە. کەمانچە؟ ئەی ئافەرین. بەڵێ. هەر بژی من زۆرم حەز لە باڵەبانە ئەکە ئەڵێ لی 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 تۆ وازانی؟ نەوەڵا. نەیزانی؟ نا. بەخوا منیش لێی نازانم بەڵام حەزەکەم فێر بم. هەر بژی ڕەنجە. ڕەنج وتت لە پۆلی چەنی؟ دوو. لە پۆلی دوو. ئەی ئافەرین هەر بژی. سوار بۆ ڕاچڵەکیت. خەیاڵم ڕۆشتبوو بیرم لەوە کردەوە کەی کێکەکە بخۆین. خۆ خەیاڵی تۆ بوو ئاوا ڕۆی. پەلەیەتی کێکەکە بخوا. ببورە تەوار گیان. دە باشە ڕەنج گیان با بچینە لای هاوڕێی دواترمان. باشە با بزانین ناوی چییە؟ مەی. مەی؟ بەڵێ. ناوی مەیە زیتەڵە. خۆشە ناوەکەی زانی؟ ناوەکەی زۆر خۆشە. خۆشە. واتای ناوەکە دەزانی؟ بەڵێ زیتەڵە. یعنی چی؟ هاتەوار لی بپرسە بڵێ واتای زیتەڵە چییە؟ ئەڵێ یعنی چی؟ زیتەڵە ئەڵێ واتای ناوەکە چییە؟ بێچووی ئاسک. بێچووی ئۆ ئاسک. زۆر جوانە چی ناوەکە. ئاسک؟ هەر بژی باشە منیش زۆر پرسیارێکت چاکە. لێ کەم مامز یعنی چی؟ نازانم. چۆن نایناسی؟ ئەویش هەر ئاسکە بەڵام بە شێوەزاری وابزانم هینا بادینیە وایە؟ ئەی چۆن؟ وابزانم ڕاستە. مامزیش زیرەکە یعنی زیتەڵەش ئاسک. زیرەکە. کورە من ئەوەنە زیرەکم بەخوا زانیاری واوام پێیە وایە تەواری هاوڕێم؟ ڕاستەکا. ها کاتی بەڵێ، پرسیارەکانی ژیری و دیاری منیش هاوکاری وەکەم وایە؟ ڕاستەکا ئافەرین. لە ئەی چۆن؟ بەرنامەی ژیری و دیاریش هەمیشە هاوکاری مەکە یان ئەگەر هەڵەیەکەم بۆم ڕاستەکاتەوە ئەڵێ زۆر تەوار باش. ئەوە چا بکە. زیتەڵە باشە مەی زیرەکە. پێم بڵێ جلەکانیشی سەوزە منیش ئەمڕۆ سەوزم لەبەر کردووە بەڵام زۆربەشی سەوز و سووریان لەبەر کردووە ئەزانی لە سەری ساڵە ئەو دوو ڕەنگەی کە زۆر بەکاریە سەوز و سوورە. بەڵێ بە دڵنیاییەوە سەوز و سوور زۆر وایە؟ جوانە. وایە. مایکەکەی ئێمەش سوورە ئەمڕۆ. تۆ خۆ حەزت لە چ ڕەنگێکە؟ پەمەیی. پەمەیی ڕەنگی پەمەییشمان هەیە شتی پەمەییشمان کردووە بە دارەکانیشەوە جوانە؟ بەڵێ. ئەویش جلی پەمەیی لەبەرە. ئەویش جلی پەمەیی لەبەرە. جلەکانتان زۆر جوانە هەر ساپەکەشمان پەمەییە نەوەڵا سپییە. زۆر چاکە با بزانین ئەم هاوڕێی کەشمان ناوی چیە؟ تۆ ناوت چیە؟ باوەڕ. باوەڕ زۆر باشە باوەڕ تۆ چەند ساڵی لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ پۆلی شەش. دەرچووی بۆ پۆلی شەش تەمەن درێژ بی یاخوا. باشە با مایکەکە بین بە هاوڕێکانی کەشمان ئەوانیش خۆیان بناسێنن دەست خۆش باوەڕ. داپیرە گیانی تۆ ناوت چییە؟ من؟ ئەی بەڵێ. من ناوم داپیرەیە. داپیرە وەمزانیش جا با شتێکی خۆشتان پێ لەگەڵ. بڵێم زیتەڵە دڵە لە خۆ دانەمێنێت تەوار وتی مەی جلەکانی لە منەچە بەڵام ڕەند و باوەڕیش جلەکانیان وەکو جلەکانی تۆ وایە. ئاخر. ئەرێ وەڵا من هاوڕێم زیاترە ئەگەر وایە. ئەدی بزانم کوڕە جوانەکە تۆ ناوت چییە؟ دێران. چی؟ دێران. دێران ناوێکی چەند جوانە زانی یعنی چی؟ بەڵێ. یعنی چی؟ یعنی شتێکە کە ئاوی. ئەی چەند خۆشە ناوەکەی تەوە. زۆر. ماناکەشی ئەزانێ ئەو زۆر باشە. تۆ بڵێ لە پۆلی چەند بێ ئادی پێی بڵێ داپیرە؟ لە پۆلی چەندی دێران؟ دوو. دوو. ئافەرین. هەر باشە بژی. چەند و چەند دێران ئەکاتە دوو؟ حەوت و هەشت وایە؟ یەک و یەک سێکە با هەڵبژاردن بن. یەک و مۆزێک یەک. و سێوێک. بەڵێ. سێ مۆز لەگەڵ و دوو سێو. زیتەڵە. گەر. من هەڵبژاردنەکان ئەڵێم قەی ناکەم. ئا ئەی من و تۆ فەرقمان چییە؟ یەک و یەک. دوو سێ. دە باشە ئیتر هیچ قسە ناکەم. ئا بەخوا. من نایەڵم زیتەڵە تۆ دە بڵێ. باشە دەی. دەی. تۆ لێی پرسە. نا نا دە تۆ لێی پرسە. باشە یەک و یەک. ژمارەکەی تر چی بوو؟ حەوت و هەشت. کامیان ئەکاتە دوو؟ نازانم. چۆن؟ یەک و یەک یەک و یەک. یەک و یەک دوو. ئەکاتە دوو. جا مۆزێک و سێوەکەی زیتەڵەژە بوو لەبەرئەوەی کە مۆزەکە یەک دانەیە سێوەکەش یەک دانەیە کەواتە یەک و یەک دووبارە ئەکاتەوە دوو میوە. بەڵێ. ئەی چۆن؟ زۆر باشە. زۆر چاکە تۆ ناو چیە؟ یاران. یاران یاران جلوبەرگەکە زۆر جوانە تایبەت لەبەر کردووە بۆ ئەم شەو؟ بەڵێ. ئەیوە چیە بەسەر تۆ ئادەی تۆزێکیش ئاوای لێکە قردێلەیە ئەوە لەو قردێلەی دارەکەی ئێمە ئەچێ. بەڵێ. زۆر جوانە پیرۆز بێت. جوانە جل و بەرگەکەی؟ هەر زۆر مناڵەکانی هاوڕێمان هەموو جل و بەرگەکانیان زۆر جوان و ڕازاوەن. ئەوە ناوی چی بوو؟ یاران؟ یاران. بەڵێ یاران. یاران لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەندی؟ یەک. یەک ئەی ئافەرین حەزت لە قوتابخانەیە؟ بەڵێ. منت زیاتر خۆشەوێ یان شێر؟ یەک دوو سێ کەواتە وەڵامەکەی نەزانی با بچینە لای هاوڕێی دواتر با چۆنن ئەم دوانە خوشکن هاوڕێ جوانەکەمان چۆنی؟ باشم. چۆنی ئەو دوانەتان خوشکن نا. ئەی کڵاوەکانتان بۆ لەیەکە وەڵا ئەوە یە خوشکی ئەوە. ئەی چۆن کڵاوەکەی؟ ئافەرین. هەر بژی ئەی تۆ ناوت چییە؟ من نۆڤا. نۆڤا نۆڤا گیان لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ یەک. لە پۆلی یەک ئافەرین کەواتە زۆربەتان لە پۆلی یەکن وایە؟ وایە. باشە ئێمە وا باشترە واز لە قوتابخانە بێنین یان بخوێنین؟ کامیان باشترە؟ بخوێنین بۆچی؟ لەبەرئەوەی فێری شتە بین. ئافەرین لە داهاتوو ئەبین بە کەسێکی باش بۆ خزمەتکردنی وڵاتەکەمان وایە؟ وایە. هەر بژی نۆڤا گیان. ئێ ئەو هاوڕێی ترمان ناوی چییە؟ چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ هەستی. هەستی؟ ئێ باشە حەز ئەکرد ناوت تەوار بوایە یان زیتەڵە؟ تەوار. تەوار؟ باشە هەستیە تەوار چۆنی؟ هەستی؟ بەڵێ. ئەی تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئەی ئافەرین هەر بژی. باشە ئەمساڵ حەزەکەی بەفر ببارێ ئەمشەو واتە بەفرێکی زۆر زۆر ببارێ بۆی شێرە بەفرینە دروستکەی بەیانی؟ بەڵێ. حەزەکەی؟ بەڵێ. دەی دوعا بکە بڵێ خوایە گیان خوایە گیان بەفر ببارێ. باشە زیتەڵ ئەگەر بەفر ببارێ تۆ دەستکێشە هەیە توانی بێیتە دەرەوە؟ ئەرە وەڵا دەستکێشی ئەوە نەگەرم و شەڕە تۆپەڵەکەی لەگەڵمان؟ نا ئەزانی بۆ؟ بۆ؟ لەبەرئەوەی ئەترسم بەر لاگۆ کەوێ و ئازارێ پێ بکا. ئەی چۆن؟ ئەی چی بکەین ئەو کاتە باشە؟ ئێمە ئەو کاتە ئەتوانین تەنیا شێرە بەفرینە دروست کەین و وێنەی دارەکان بگرین و وێنەی دەشت و دەر بگرین تەواری هاوڕێ. زۆر ڕاستە. ئەی چۆن؟ ئافەرین وەکو ئەو دوانە وایە؟ ئافەرم. هەر بژی تەواوە. زۆر چاکە کۆتا هاوڕێمان با بزانین ناوی چییە؟ ژێ. ژێ؟ ژێ. ژێ چەند خۆشە ناوەکانیان زیتەڵە ئەمڕۆ من فێری ناوی تازە بووم. ئەی چۆن؟ ژێ. بەڵێ. لە قوتابخانەی؟ بەڵێ. هەر بژی لە پۆلی چەند؟ یەک. لە پۆلی یەک ئەی ئافەرین هەر بژی تەمەن درێژ بی. ژێ تۆ حەزت لە چیرۆکەکانی داپیرەیە؟ بەڵێ. زۆر باشە کەواتە ئەمشەو حەزەکەن داپیرە چیرۆکێکمان بۆ بخوێنێتەوە؟ بەڵێ. دە پێتان باشە خۆشە بێ؟ کەواتە چەند کەس پێی خۆشە بێ با دەست هەڵبڕێ. هەموو ئا وەڵا زیتەڵە خۆشم. تۆش؟ ئەرێ وەڵا خۆشم ئەوەنەم حەز لە چیرۆکەکانیەتی هەر بژی خوا داپیرەمان بۆ بێڵێ خوایە گیان. زۆر سوپاس زیتەڵە گیان. زۆر سوپاس. زۆر زۆر کەواتە باش. با ئێستاش داپیرە چیرۆکێکی خۆشمان بۆ بگێڕێتەوە زۆر باشە؟ چاک. جا من چیرۆکێکی زۆر خۆشم هاتۆتەوە بیر بۆ ئێوەی گێڕمەوە چیرۆکەکەشم تایبەتە بە سەری ساڵی نوێ باشە چیرۆکەکە باس لە کچێکی جوانکیلۆ و ژیکەڵاکە لەگەڵ برا بچووکەکەی بە ناوی سارا و ئارین باشە سارا و ئارین دوو خوشک و برای لە خۆیان گەورەتریان هەیە هەروەها لەگەڵ دایک و باوکیانە پێکەوە ئەژین دایکیان بەهۆی ئەوەی کە نەخۆشە سەردانی دەرەوەی وڵات ئەکەن بە مەبەستی ئەوەی کە نەشتەرگەریەکی بۆ بکرێ نەشتەرگەریەکەی بۆ کرێ و پەیوەندیان پێوە ئەکەن ئەڵێن سوپاس بۆ خوا کە سەلامەت بووە و نەشتەرگەریەکەی زۆر سەرکەوتوو بوو و بەنیازن بگەڕێنەوە کەیش ئەگەڕێنەوە وەکو ئەم شەو کە شەوی سەری ساڵی نوێیە واتە بۆ ڕۆژی دوایی ئەبێ بە ساڵێکی نوێ و ئەبێ بە یەکی یەک مناڵەکانیش ئەیانەوێ بە بۆنەی ئەوەی کە دایکیان چاک بۆتەوە و ماوەیەکی زۆرە لە دەرەوەی وڵاتەکەی خۆیان بوون و نەگەڕاونەتەوە، سوپرایزێکی زۆر جوانیان بۆ بکەن. داوا لە خوشک و برا گەورەکەی خۆیان ئەکەن، ئەڵێن ئەمانەیە ماڵەکە بە شێوازێکی تایبەت بڕازێنینەوە و کۆمەڵێک لە خزمە نزیکەکان وەکو ماڵی مام و خاڵەکانم بانگێشت کەین بۆ ئەوێ بۆ ئەوەی دایکم و ئەوان کە هاتنەوە هەموو ئازار و ناخۆشیەکانی ئەوی بیر بچێتەوانێ و زۆر دڵخۆش بن بەوە و زۆریشیان بیرەکەن بێگومان ئەوانیش بە قسەیانەکان ئەچن لە حەوشەکەی خۆیانە درەختێکی زۆر گەورە و جوانیان هەیە یەک لقی جوانی لێدا ئەنێن ئەیهێننە ماڵەوەی خەنە ناو ئینجانەیەکەوە ئیتر جوان وەکو ئەم درەختە ئەیڕازێننەوە ئەمە نەشتی جوانی پێوە ئەکەن ئیتر خواردنی خۆش دروست دەکا خوشکە گەورەکەیان لە بەروی دەست ڕەنگینە لە دایکیانەوە فێر بووە خواردنێکی خۆش دروست دەکەن کۆمەڵێک شیرینی و شتی تایبەت و میوانەکانیش هەموو ئامادەن. ئیتر ماوەیەکی زۆر بە قسەی خۆش و لە چاوەڕوانیان هەر چاوەڕێن دایک و باوکیان بگەڕێتەوە بەڵام کە دایک و باوکیان ئەگەڕێنەوە کاتەکە کەیە سەعات هەشت و نۆی شەوە کێنە بەردەرگا سێرەکەن ماڵەکە گڵۆپ هەمووی کوژاوەتەوە پێیان سەیرە ڵێ باش ئێمە پەیوەندیمان پێوە کردوون پێشتر چۆنە بێ ماڵەکەمان چۆڵ بێ و کەسی لێ نەبێ هەرچۆنێک بێ لە دەرگا ئەیەن کەس دەرگاکە ناکاتەوە بەڵام باوکیان کلیلی پێیە کە دەرگای ماڵەکە ئەکاتەوە و لەگەڵە چێتە ژوورۆ هەر هەمووی بە چەپڵە ڕێزان و بە خۆشیەوە و گڵۆپ داگرسێنن ماڵ هەمووی ڕازێنراوەتەوە دیمەنێکیەوە نەجوانی هەیە دایکی لە خۆشییا نازانێت چی بکە. ئیتر هەموویان باوەشەکەن بەیەکا و ئیتر زۆر زۆر یادگارێکی خۆش تۆمارەکەن ئەو شەوە دانیشن نانەخۆن شیرینی و ئەنجا بە کۆمەڵێک بابەتی خۆش و قسەی خۆش و یادەوەری و ئەو شتانە بەڕێ ئەگەن هەتا کەی هەتا کات ئەبێ بە سەعات دوانزەی شەو ئەنجا سەعات دوانزەی شەو جەڕەسی سەعاتەکەیان لێ ئەیا کە ئیتر کات بوو بە ساڵێکی نوێ و ڕۆژێکی نوێ دوانزەی تەواوە ئیتر هەر هەمویان پیرۆزبایی ساڵێکی نوێ لە یەکتری ئەکان هەمویان دەست و دیاریان بۆ یەکتری داناوە و بەڵام دایک و باوکیشیان بەبێ دیاری ناتونەتەوە دیاریان بۆ هەمویان هێناوە حتا بۆ خزمەکانیشیان چاوەڕێش نەبوون کە ئەوانی لێبن بەڵام لە بەرەوەی ماوەیەکی زۆر بۆ لە دەرەوەی وڵات بوون و نەشتەرگەریەکەش سەرکەوتنی بەدەستهێناوە ئیتر بۆ خۆی بەو هۆکارە شەوێکی زۆر خۆش بەڕێکەن یادگاریەکی جوان لەلای هەمویان تۆمارەکرێ ئەمەش هەمووی هۆکارە سەرەکیەکەی کێ بێ سارا و ئاری ئیتر ئەم دوانە زۆر زۆر دڵخۆشە بن بۆ هەتا هەتای ئەم شتە وەکو یادەوەریەک ئەمێنێتەوە هەرچەنە چیرۆکەکەی من تۆزێک کور بوو بەڵام چونکە تایبەت بوو بە ساڵی نوێ پێم خۆش بوو ئێوەش گوێتان لێ بێ بە دڵتان بوو؟ زۆر دەست خۆش داپیرە گیان هەر بژی تەوار. تخوا چیرۆکەکەی خۆش بوو یان نا؟ بەڵێ زۆر خۆش بوو ئنجا من بەڕاستی زۆر کاریگەر بووم پێی لەبەر ئەوەی کە ئەو دوو مناڵە چۆن هاوکاری دایک و باوکیان کردو بۆ ئەوەی کە دڵیان خۆش کەن. بەڵێ بێگومان ئەوە شتێکی تایبەتە. باشە زیتەڵە با پرسیار کەم لە هاوڕێکانم. باش. باشە. لەسەر چیرۆکەکەش پرسیاریان لێ بکەم بزانە هاوکاری خێزانەکانیان دەربارەی چیرۆکەکە. ئافەرین. سەرەتا با بزانم کێ بیری ماوە. تۆ بیری ماوە؟ چی؟ بیری چی؟ باسی لەسەر باسی هین بوو. ئەم شتە. سەری ساڵ. ئافەرین. ئافەرم. پێم بڵێ تۆ هاوکاری دایک و باوک دەکەی؟ بەڵێ. بەو شێوازەی سارا و ئەوەی تر ناوی چی بوو؟ ئارین. ئارین. ئارین و دڵیان سارا. خۆشەکەیت؟ بەڵێ. چۆن دڵیان خۆشەکەیت؟ سارا و ئارین لە هاستی و هاژە. ئەستی و هاژە. باشە. ڕاست دەکەیت. ناوی دایک. بەیانیان کە هەڵەسی بەیانی باش لە دایە و باباکەی؟ بەڵێ. ئافەرین. کەواتە دایە و بابە بۆ دڵیان خۆشە بێ لە قوتابخانە باشی خۆت ئەخوێنیت و سەعیەکەی یان هاوکاریت ئەکەن. ئەوانیش لەوانەیە هاوکاریت بکەن بەڵام زۆربەی وانەکان کە لەسەرتە پێویستە خۆت بخوێنی. زۆر باشە. ئافەرین هەر بژی. باشە هاوڕێیەکی ترمان ئەدی کێ کێ هین باران باران ئەو مایکە بە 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 باران بە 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 باران باران بەڵێ. یاخوا باران ببارێ با لێزمە بێتە خوارێ باران گۆرانی زۆر دەزانێ. باشە تۆ هاوکاری خێزانەکە کەی؟ بەڵێ. باشە ئەگەر دایە ماندوو بێت لە ئیشی ناوماڵ تۆ گۆرەویەکانت پیس بوو بێ تۆ گۆرەویەکانی خۆشۆی؟ بەڵێ. ئافەرین هەر بژی یەک چەپڵەی قامی بۆ لێبەن ئافەرین هەر بژی با بچینە لای هاوڕێیەکی ترمان مەی ئەی تۆ کاڵەسی لە خەو بەیانیان. بەیانی باش لە دایە و باباکەی؟ بەڵێ. ئافەرین هەر بژین. ئێمە پێویستە ڕێز لە خێزانەکانمان بگرین، ئەبێ دایە و بابەمان خۆش بوێ، ئەبێ بە زمانێکی جوان و شیرین قسەیان لەگەڵا کەین، ئەبێ هەموو کاتێ ڕێز بنوێنین بەرامبەریان، وایە؟ زۆر ڕاستە زیتەڵە. ڕاستە. وایە. تۆش بە گوێی گورج و گۆڵەکەی زیتەڵە؟ کورە من گورج و گۆڵی باوکمم بەقەدەر یەک دنیا خۆشەوێ، ئەی چۆن؟ هەموو ڕۆژێ باوەشی پیاکەم، ئەملاولای ماچەکەم ئنجا ئەڕوات بۆ دەرەوە بۆ ئیش کردن. زۆر باشە باشە ویستە پرسیارم لێکەی. ئەروەڵا ئەڵێم بۆ مناڵەکان با بزانین کێ یادگاری خۆشی لەلایە لە شەوی سەری ساڵ یان شەوێکی تر بەسەریات بێ. زۆر زۆر باشە لە کێ باوەڕ باوەڕ ڕاستە ناوکەت باشە باوەڕ بەسەرهاتێکمان بۆ باسکە یادگاریەکمان بۆ باسکە. ئەو شتە خۆشەی کە لای من گرینگ بوو بووین بە ساحێبخانەی خۆمان. باشە لە خوا بەزیا بێ شتێکی خۆشە ڕاستەکە بێگومان. لە ساڵی لە واتە ئەم ساڵ کە ڕۆژ پێمان خۆشە کاتە تۆش دڵنیام کە بەو شێوازە هاوکاری دایک و باوکە کردووە کە زۆر لەوانەیە داوای شتت نەکردبێ و لەگەڵیشیانە کاتی ئەوان دڵخۆش بوون تۆش دڵخۆش بوویت و و زیتەڵە پێم بڵێ تۆ هەستت چۆنە کە ئێستا ئەوان توانیویانە وەڵا زۆر زۆر خۆشە بەلای منەوە یاخوا هەموو کەسێ بێ بە خاوەنی ماڵی خۆی بەڵام ئیتر ئەبێ ئێمەش ڕێزی ئەو دڵخۆشیە بگرین نابێ خانوەکەمان پیسکەین نابێ ماڵەکەمان پیسکەین نابێ دیوارەکانی بنووسین ئەبێ تەنیا لە ژووری خۆمان ئەگەر ژوورمان هەبوو وانەکانمان بخوێنین ئەگەر ژووری خۆشمان نەبوو ئەتوانین لە هۆڵەکە لە سوچێکا دانیشین و ماڵەکە بۆ دایە پیس نەکەینەوە وایە؟ باشە با بزانین کێی تر بەسەرهاتی خۆشی لایە بۆمان بگێڕێتەوە تۆ باران باران و ڕەند باشە با باران بیڵێ یادگاریەکەی دوای ئەو ڕەند باش ڕۆژی یەکی یەکی پار ئێ لە ماڵی نەکەم نانمان خوارد لە ماڵی داپیرەی گیان ئەی داپیرەی گیان چۆنە باشە دەستی ماچەکەم ئێ جا دواتر چووم بۆ پیاسە لەگەڵ مام و دایکم. خۆش بوو؟ چوون بۆ کوێ؟ چووم بۆ پیاسە لە ناو باخ. ئەی باشە تەڵقە تەنوورە بینی کەیان تەقان؟ بەڵێ زۆر زۆر. دیمەنێکی خۆشی هەیە وایە؟ من و تەواری هاوڕێشم داپیرە ئەزانێ کاتی ئاوا یەکی یەک و نەورۆز و ئەوانە کە بینین تەڵقە تەنوورە تەقێن بە عەقڵی بۆ خۆمان سەیری ئەکەین ئەوەنە خۆش و چێژ بەخشە هەر زۆر خۆشە زۆر جوانە. ئافەرین هەر بژین کەواتە شەوێکی خۆشە بەڕێ کرد پار وایە؟ بەو هیوایەم کە ئەم شەویش لەگەڵ ئێمە خۆش بەڕێکەی باشە ئافەرین ڕەنج گیان ئادی تۆ چیو هەیە یادگاری خۆش؟ شەوی سەری ساڵ یەکی یەک پار لەگەڵ دایک و باوکما چووینە دەرەوە جا بەفری شادیان ئەکرد بە سەیارەکەمانەوە ئاوا. کەواتە خۆش بوو بەلاتەوە ئەو بەفری شادی و شتە وایە؟ بەڵێ. چێژی هەبوو بۆ ئێوەی مناڵان وایە؟ بەڵێ. ئافەرین. کەواتە ئەبێ ئێمە چێژ لەو شتانە ببینین کە لە دەوروبەرمانا ڕوو ئەیا، نابێ بڵێین ئەمە چییە بەفری شادیان کرد بە سەیارەکەمانەوە خۆمان توڕەکەین وایە تەوار وایە داپیرە؟ کەواتە ئەوە جەوێکی کەشێکی خۆش بووە بۆ تۆی هاوڕێمان وایە؟ بەڵێ. ئافەرین. ئەی مەی تۆ هیچت بەسەر هاتووە؟ بەڵێ. ئادەی. شەوی سەری ساڵی پێشوو ئێمە هەتاکو چواری بەیانی نەخەوتین. چواری بەیانی؟ قەی ناکا بەڵام ئەوەیان شەوێکی تایبەتە بەڵام شەوانی تر ئەبێ مناڵ کەی بخەوێت؟ نۆ ئەو ناوە. ئەی ئافەرین کەواتە تۆ شەوەکانی تر زوو ئەخەوی وایە؟ بەڵێ. باشە ئەی قسەی خۆشتان کرد ئەو شەوە؟ بەڵێ. نوکتە و شتی خۆشتان گێڕایەوە بۆ یەکتری؟ بەڵێ. زۆر باشە دواتر تەوار و داپیرەش بزانین بەسەرهاتی خۆشیان لایە بۆمان بگێڕنەوە باشە؟ ئافەرین هەر بژی. ئەی ئەم هاوڕێیانەمان بزانین چیان لێ بەسەر هاتووە. تۆ یادگاریت هەیە؟ هیچ نییە هیچ بیر نە تۆ باشە. یەکی یەک چوین بۆ هەولێر بارانێکی زۆر باری لە دەرەوە بووین لە دوای چوینەوە ماڵەوە شیرین وشمان خوارد میوانمان هات. میوانیشتان هات جەوەکەتان زۆر خۆش بۆ باران باریوە. ئەی باشە دوای ئەوەی کە شیرینیەکان نەخوارد دانەکانە پاک شۆرد؟ بەڵێ. باشە ئەگەر دانەکانمان پاک نەشۆین دوای شیرینی خواردن چی لێیەت؟ کلۆرە بێ. کلۆرە بێ شیرینیەکە ئەبێ بە میکرۆبی چاوزەق چاوزەق و لەناو دانەکانمانا چی ئەکەن؟ خانوو دروست ئەکەن وایە؟ بەڵێ. ئافەرین هەر بژی. ئەدی کێی تر یادگاری خۆشی لایە؟ تۆ ئەدی تۆ بۆم بگێڕەوە دواتر تۆ. منیش شەوی سەری ساڵ وەکو باران لەبەر من خوشکیەوم وەکو باران خوشکی کێی؟ بارانی؟ ئۆ زیتەڵە خوشی بارانە. ئەبوایە ئەمیش ناوی بەفر بوایە وایە بەفر و باران. ئێ، چەند جوانە. ئێ، ئێ لەگەڵ بارانا ئێ. چیتان کرد؟ لەگەڵ بارانا شەوی یەکی یەک چووین بۆ دەرەوە بۆ گەڕان. ئافەرین ئەی بە باشە خۆش. لەگەڵ بارانا یاریەکەن بەیەکەوە؟ بەڵێ. حەزتان لە چ یاریەکە زۆر؟ چاوشارکێتان حەز لێیە؟ بەڵێ. چاوشارکێکان؟ بە دوو نەفەری نایکەین. بە دوو نەفەری نایکەن؟ ئێ باشە شەوێک من و تەواریشین بۆ ماڵتان باشە؟ باش. ئێ کە هاتین هەر هەموومان بەیەکەوە خۆمان دەشارینەوە بزانین کامان زوو جووەکرێین باش؟ من زۆر باشم لە ئافەرین چاو هەر بژی. شاکێشە. ئێ کی تر بووتی؟ ئا دەی تۆش یادگاریی خۆشمان بۆ بگێڕەوە. من میوانمان هات ئینجا کە بەیەکەوە شرینی و شتمان خوارد. ئای بەشی ئێمەتان دانەنا؟ نا. تەوار ها ئێمەیان بیر نەماوە. قەیناکا من ئەمساڵ شیرینیم بەشی هەر هەموومان هێنا. هەموومان بەیەکەوە خۆین وایە؟ بەڵێ زیتەڵە. ئافەرین کێی تر؟ تەواو هەمووتان یادگاریتان باس کرد؟ بەڵێ. ئەم ماوم. کێی تر؟ من ماوم. ژێ. ژێ ماوە؟ بەڵێ. دەی. چوون بۆ خۆمان لەو ماڵە یاری ئاگرینمان کرد چوینە ژوورەوە بۆ خۆمان یاریمانە کرد. خۆش بوو یاری ئاگرینەکان جوان بوو بەڵێ ڕەنگی هینی تیا بوو شین شین بەڵێ ئەڵا کە جوانە ڕەنگی شین وەکوە هاوەی پەنجەرەکەی ئێمە کە دەرەوە چەند جوان و شینە وایە بەڵێ. ئافەرین هەر بژی ئەدی تەوان دەی ئێستا تۆ یادگاری نۆرەی منە بگێڕەوە دەی با بۆتان باس کەم. ئێ فەرموو. زۆر سپاس. بڵێن چی؟ بڵێن چی؟ پار وەکو زیتەڵا وتی هەموو ساڵێک ئێمە ئەچینە دەرەوە کاتێک ئەها ئەڵێن دا نۆ هەشت ئیتر کە ئەبێ بە یەک یاری ئاگرین دەست پێکا لە دەرەوە وایە؟ وایە. ئینجا منیش ویستم ئەم جارە لەسەرەوە نەیبینم ماڵی ئێمە لە قاتی نۆین باشە ویستم بڕۆمە خوارەوە سەیری کەم ئیتر وتیان دا زیتەڵە منیش یەکسەر ویستم بڕۆمە خوارەوە بڵێ ئێ ئێ. کە ڕۆشتمە خوارەوە بە قادرمەکان ڕۆشتم ئێ. زیتەڵە تا گەشتم ساڵێکم پێچوو ببوو بە ساڵێکی نوێ یاری ئاگرینەکانیش تەواو بوو. لە 2022 تا 2023 تۆ بە قادرمەکانە ڕاوە کرد. بەڵێ یەک ساڵم پێچوو کەچی وتیانەوە تۆ تازەی ساڵێکی ترە یەک ساڵە تۆ لە ڕێگایت. ئۆ بەڵام تەوارێزانی ئەم جارە چی بکەم بۆی زوو بگەی؟ چی بکەم؟ خۆت هەڵەرە خوارەوە بەڵام با لە خوارەوە دۆشەکم بۆ دانێن بۆی کەویتە سەر دۆشەکەکە خۆی لە خوارەوە نا ها چوپەکان هەیە کە ئاوا فووی تێکەن و قەڵەوە بێ ئیتر کە خۆتە لای سەرێ هیچی لێ ئەم جارە ئەوە بکە بۆ ئەوەی زوو بگەیتە خوارەوە باشە ئەم جارە وتم نازی تەڵەزانی چیەکەم چیەکەی ئەی ئافەرین. ئافەرین ئەتوانم دەبێت بە پێشتر ئەسانسۆرا بڕۆم بڕۆم وایە؟ یاخود سەعاتێ پێشەوە بڕۆمە خوارەوە. ئافەرین هەر بژی. زۆر باش. وەڵای خۆ ناخۆشیش بوو فریای یاری ئاگرینەکان نەکەوت. نازیتەوە زۆر بەداخەوە. دڵگران بووم بەڵام دواتر ڕۆشتمەوە بۆ ماڵەوە پێکەوە شیرینیمان خوارد ئێمەش ئەو کاتە دڵخۆش بوومەوە. دواتر دانەکانش وای. ئافەرین. بەڵێ نازیرە زیتەوە. بەڵێ. تۆ یادگارێکی خۆشم بۆ بگێڕەوە. من یادگاریەکانم لە هی ئێوە خۆشترە. هەبوو نەبوو چیرۆکەکانی داپیرە. یادگارەکانی من لە هی ئێوە خۆشترە بزانم بزانم بۆچی؟ بۆچی؟ لەبەرئەوەی جۆز خواردنی تیایە؟ جگە لەوە ئەی. لەبەرئەوەی من لە ئێوە گەورەترم ئێ. شتی زیاترم بینیوە بۆنەی ساڵی نوێم زۆر کات بینیوە وایە. من باسی بە تەنیا پار ناکەم باسی چەندین ساڵەکەم وایە. هەموو شەوانێکی سەری ساڵ کە ئەمڕۆ 31 ی دوانزەیە بۆ بەیانیە ئەبێ بە یەکی یەک. وایە. ئەو شەوە من خۆم دەست ڕەنگینم لە خواردن و شیرینی و ئەو بابەتانە هەموو شتێکم دروست دەکرد ئینجا لە ماڵی خۆمانە خزم و کەسەکانمان هەمووی کۆ کردەوە. ئەو شەوە پێش ئەوەی کە میوانەکان بێن کۆمەڵێک یاری و کۆمەڵێک بابەتی خۆش و قسەی خۆش و مەتەڵ و ئەو بابەتانەمان هەمووی ئامادە کرد ئیتر لە کاتی میوانەکان کە هاتن بۆیە دوای نان خواردن و ئەو بابەتانە دەستمان ئەکرد بە یاریەکان ئیتر کۆمەڵێ شتی تایبەت و خۆشی یاری چیتان ئەکرد داپیرە؟ تەوار گیان بۆ نمونە یاریمان ئەکرد کۆمەڵێک شتمان ئەنووسی لەسەر پارچە وەرەقەومان کرد لە ناو شوشەیەکەوە دواتر هەر کەسە و دانێکی هەڵەبژار ئیتر تای بوو لەسەری نووسا بۆ بێ گۆرانیەکمان بۆ بڵێ تیا بوو لەسەری نووسا بوو ئەبێ هەڵپەڕکێیەکی جوانمان بۆ بکەی یا بۆ نمونە پرسیارێکی لێکرا بۆ وەڵامی باتەوە. هەندێک یاری ترمان هەبوو بۆ نمونە یاریەکمان هەیە پێوترێ بە بێوتە بە ئیشارەت ئاماژە ئەکەی بۆ نمونە زیتەڵە. ئەچیت شکڵی زیتەڵە بە دەست بە ئیشارەت دروست دەکەی ئیتر ئەو کەسانەش کە دانیشتون هەر یەکە و شتێک ئەڵێن کێ زانی ئەوە بۆ بە براوە ئیتر زۆر یاری خۆشمانە کرد هەتا نزیکە بوو لە سەعات دوانزەی شەو ئیتر کاتێک ئەبوو هەموو کێک وەکو ئێستای تۆکە ئامادەو کردووە کێک و شیرینی و ئەو شانەمان هەمووی دائەنا و وەکو زیتەڵە تەوار وتی دانۆ هەتا یەکەکە هەموومان کرد بە چەپڵە ڕێزانەوە، ئیتر شیرینیمانە خوارد و کەشێکی زۆر خۆشمانە بوو، بەڵام ئەمە ئێمە هەموو ساڵێک دووبارەمانە کردەوە، زۆر تایبەت بوو، ئیتر ئەوانە هەمیشە لە مێشکی منا ماوەتەوە، چونکە یادگارێکی زۆر تایبەت بوو، ی سەردەمی وەکو ئەمانە مناڵ بووم و هەتا گەورە بووم و هەتا ئێستا ئەو شتانە هەر ماونەتەوە. تەمەن درێژ بی داپیرە گیان. خۆشە وایە بەسەراتەکانی ئێوە خۆشە دەست خۆش. زۆر چاکە. داپیرە بەسەراتی خۆی باس کرد بەڵێ. سەرەی زیتەڵەیە. ئەی گوێمان لێ بێ ئەی چۆن؟ ئێ باشە منیش شتێکی خۆشتان بۆ بگێرمەوە کە بەسەرماتووە بەڵێ. گوێم بۆ بگرن. ئێمە کۆڵانی ئێمە ئەوە کۆڵانێکی دوور و درێژ و خۆشە بڵێن ئێ. ئێ. ئەوە تەقریبەن بەردەرگاکەی ئێمە تاریکە بەڵام لەو سەرەوە کەی ڕووناکییە واتە لەو سەری کۆڵانەکەمان گڵۆپی لێیە. شەوی یەکی یەک بوو، کۆمەڵێ مناڵی هاوڕێم هاتنە بەر دەرگا بە شوێنما. منیش چوومە بەر دەرگا. قسەمان نەکرد، دانیشتبووین بۆ خۆمان، لە بەر دەرگای خۆمان دوور نەکەوتینەوە. سەیرم کرد یەک سێبەر شتێکیە بەرەو لای ئێمەوە، شتێکی گەورە. تەوە. بابە نوێل بوو. داپیرە. وڕم بابە نوێلی چی؟ ئەی چی بوو؟ وامزانی پڵنگە. شتێکی گەورە هاو بەرەو ڕوومان. سێبەرێکی گەورە گەورە من و مناڵەکانی هاوڕێشمان دەستمان کرد بە گریان کەسیشمان نەمانەوێرا ڕاکەین هەر لە شوێنی خۆمان ئاسی ببووین دەستمان کرد بە گریانێ پڵنگاو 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 لەو کاتەیە بڵێن چی بوو چی بوو؟ گورجوگۆڵی باوکم هاتە دەرەوە وتی ئەوە چییە؟ وتمان پڵنگاو باوکە پڵنگاو وتی پڵنگی چی؟ وتمان ناسێری ئەو سێبەرە گەورەیەکە کورە وتی ئەوە پڵنگ نییە سەیرکەن با بێتە پێشەوە ئێستا ئەزانن چییە بڵێن کە هاتە پێشەوە چی بوو پشیلە بوو سێبەرێکی گەورەی کرد من وامزانی پڵنگە بەڵام کە هاتە پێشەوە پشیلە بوو ئیتر ئەوە شتێکی زۆر خۆش بوو بۆ ئێمە و هاوڕێکانم ئیتر هەتا ماوەیەک باوکم هەر پێوتی ئێوە ترسنۆکن ترسنۆک بەڵام باشە ئێستا بیری چۆتەوە خۆش بوو بەسەراتەکەم هەر بژین باشە با ئێستا حەزم لێیە هەر مناڵە و گۆرانیەکمان بۆ بڵێ تۆ ئەڵێی چی تەوار باشە زیتەڵە ئەوەی کە گۆرانی ئەزانێ ئەتوانێ ئەوە گۆرانیمان بۆ بڵێ باشە باران ئەزانێ ڕەند ئەزانێ ئەو ئەزانێ مەی ئەزانێ بە باوەڕ ئەزانێ هەمویان ئەزانن باشە لە کێوە دەست پێ بکەین لەوەی لای خۆتەوە لە نزیکترینیانەوە باشە تۆ گۆرانی ئەزانی بەڵێ دەی وەی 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 دانم وەی دانم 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 وەی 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 دانم وەی دانم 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 ئێشێ زۆر خراپ نازانم بۆ لێهات شیرین و جبزم خواردوە دمم پڕ میکرۆ بووە وەی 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 دانم وەی دانم دانم دانم. دانت چیەتی؟ ئێشێت؟ بەگاڵتەوە. دەست خۆش. هەر بژی دەست خۆش ئافەرین. بەرە گیان تۆ. لە ماڵیش مۆرەخانە تەقەی دەرگایە. تەق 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 کێ ئەوە من باپیرەم پێمە دیاری زۆر شیرینە خۆشە تامی پێچراوەتەوە زۆر بە جوانی دەنگت دیارە هەی فێڵباز بڕۆوە ڕێوی تەڵەکە باز تا دایکمان نایەتەوە دەرگاکە ناکەینەوە. ئافەرین هەر بژی. ئافەرین دەست خۆش. تۆ ئەڵێی من گۆرانی ئەڵێم وایە؟ بەڵێ. ئەدی گۆرانیکی خۆشمان بۆ بڵێ. دنیای گەشی مۆسیقا، خەندەیە و شادی و قاقا دنیای گەشی مۆسیقا، خەندەیە و شادی و قاقا خۆراک خۆراکی دڵ و گیانە، سۆز و سروەی بەیانە خۆراکی دڵ و گیانە، سۆز و سروەی بەیانە شنەی گیانی مناڵە، سروودی جوان و ئاڵا شنەی گیانی. مناڵە، سروودی جوان و ئاڵا، سۆز و ئاوازی ڕەسەن، دڵ و ڕەوان و دیدەن، سۆز و ئاوازی ڕەسەن، دڵ و ڕەوان و دیدەن. ئەی ئافەرین خۆش بوو. بەڵێ. ئەم گۆرانیە کێ هاوکاری کردی تا تۆماری کەی؟ وەڵا مامۆسای مەکتەبەکەمان. مامۆسای مەکتەبەکەتان واتە مامۆسای میوزیکەکەتان؟ بەڵێ. هەر بژی. ئەو ئاوازەکەی بۆ داناوی؟ بەڵێ. ئەی هۆنراوەکەی ئەزانی هی کێیە؟ هی باپیرمە مامۆستا عوسمان هەورامی. بەڕاستە؟ بەڵێ. مامۆستا عوسمان باپیری تۆیە؟ بەڵێ. ئافەرین هەر بژی دەست خۆش. ئەی تۆ مەی گیان؟ من گۆرانی ناڵێم. نایڵێی؟ ئەی باشە ئەزانی بڵێی نا ئەوە دوایی هەموومان بەیەکەوە ئێڵێین باشە با ئێستا نەیڵێم. ئێ ئەی تۆ باوەڕ؟ زەنگ لێبەن زەنگ لێبەن وا سەری ساڵە. دەی ئەوە وتم دوایی ئێڵێین. ویستیان بەیەکەوە بیڵێن. داوا ئەوەشی خۆشی ئاهەنگی گەورە و ئافەرین دەست خۆش زۆر چاکە باوەڕ دواترەوە هەموومان پێک شۆ ئەیڵێین باشە چەند کەس لەبەرێتی ئەو گۆرانیە هەمووی لەبەرێتی زۆر باشە زۆر باشە ئافەرین بزای چی تر گۆرانی ئەڵێ بێجگە لە زەنگ لێدەن تۆش بەزە وازانی ئێ تۆش هەڵی گرە بۆی با هەموومان بێکەوە بیڵێین باشە کێ تر گۆرانێکی جیاوازمان بۆ ئەڵێ دەی باشە مایکەکە بێ بە نۆڤا. ئێمەی منداڵ مافمان هەیە بیر و هۆش و هەستمان هەیە نامانەوێ کۆیلە بین ئەمانەوێ ئازاد بین هەر سەربەستیمانەوێ خۆشی و شادیمانەوێ جیهانمان بۆ خۆشتر کەی مافی مناڵ زیاتر کەی. ئافەرین هەر بژی دەست خۆش. باش بوو. ژێر تۆ نازانی هیچ چۆنە بێ دە باشە تۆی ڵێی بەڵێ. دەی. ئەوە چی بوو؟ ئەمە چی بوو؟ ئەوە چی بوو؟ بیری لێکاتەوە جارێ. بیری نەکەوتەوە؟ بابا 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 بمبەخشە با گوڵ و خونچە. باشە تا بیر یەکەوێتەوە بیری چۆ زیتەڵە پرسیارێکی لێ بکەم باشە دەی قەینا تۆ پرسیار مەکە منێکم دەوار، ئەم کارتە جوانانە چییە لەویا داوناوە؟ سیتەڵە بڵێ چی؟ ئەمە دوێنێ کاتێکی زۆرم پێچوو تا هەموویم ئامادە کرد. بۆچی؟ ئەم کارتانە زیتەڵە لە بەرەوەی کە من گەورەترم لە تۆ داپیرە ئەزانم کە ئەزانێ ئێمە چەند ساڵە لەمەوە پێش کارتمان دروست دەکرد یاخود کارتی ئامادەکراومان ئەکڕی دواتر شتمان لێ نووسی ئەمانە بە کەسە ئازیزەکانمان جا منیش حەزم کرد کە لە لای مناڵەکان ئەمە دووبارە بکەینەوە فێریانکەین کە ئەوانیش کار دروست بکەن بۆ ئەوەی کە ئەوانی یادگاریەکی جوان بنووسن یاخود خۆشەویستی خۆیان بخەنە سەر نامەکان و بیەن بە کەسە ئازیزەکانیان جا هەموویم ئامادە کردووە بۆ هاوڕێکانم ئێوە دواتر شتی لێ ئەنووسن ئەیەم بەو کەسەی کە خۆتان پێتان خۆشە. ئا واتە پیرۆزبایی سەری ساڵەکە لە ڕێی ئەو کارتانەوە ئەیگەیەنن بە ئازیزەکانیان؟ بەڵێ بەڵێ زیتەڵە ئێستا لە ڕێگەی نامەوەیە بەڵام پێشتر لە ڕێگەی کارتەوە بوو جا منیش پێم خۆشە کە دووبارەی کەینەوە ئەو پیرۆزبایە لە ڕێگەی کارتەوە پیرۆزبایەکانمان بگەیەنین بە کەسە ئازیزەکانمان. وایە دواتر ئەوەش وەکو یادگاری لە لای کەسی بەرامبەرمان ئەمێنێتەوە و نایفەوتێنێ وایە؟ ڕاستە من ئەزانی نامەی چەند ساڵ لەمەو پێشم ماوە داپیرە هەڵم گرتووە زۆر پیرۆزبایی تایبەتە ئەوانە تەوارە گەر بە بیرێ بێت جاران کارتە بوو وەکو خۆ دوتە ئامادە کراو کە ئەو کردەوە مۆسیقایەکی خۆشی لەسەر بوو جا لە شوێنی نووسینەکەشی تیا بوو ئێمەش ئەمان کڕیشتی تایبەت زیتەڵە تۆ لەوانەیە ئەو شتانەو نەبینی بێ گڵۆپیشی داگیرسا گڵۆپەکەشی داگیرسا و مۆسیقایەکی خۆشی لەسەر بوو ئەی ئافەرین مۆسیقاکەشی زانەیە تەواری هاوڕێمەیەکی بۆیە زانێ زۆر باش ئەی چۆن دەست خۆش تەوار گیان وەڵا ئەوە شتێکی زۆر جوان و زۆر بەسوود زیتەڵە ئیسە بیانەمێ یاخود دواتر وەڵا بە دڵی خۆ پێتان خۆشە کەی بتانەمێ کارتەکان ئێستا دوات ئەم ڕیزاڵن دواتر ئەو ڕیزاڵن ئێستا دواتر. دواتر دواتر. دەنگی زۆری نەبوو بە دواتر تەواو. باشە زۆر چاک. دەست خۆش. تەوار داپیرە بەڵێ مناڵانی هاوڕێشم باشە با پرسیارێکتان لێ بکەم. بێگومان ئێمە ئەزانین لەسەر گۆی زەوی وڵاتان دابەشبوون بە ناوچەکانی گۆی زەویە وایە؟ بەڵێ. لە هەنێ وڵات زووتر ئەچنە ساڵی نوێ و لە هەنێ وڵاتیش درەنگتر ئەچن وایە؟ تەوار مناڵەکان داپیرە بزانم ئەزانن کۆتا وڵات کە ئەچێتە ساڵی نوێی زایینەوە بۆ نموونە ئەمساڵ چ وڵاتێکە کە دوای هەمووی ئەچێتە ساڵی 2024 ەوە؟ کوێ؟ باران نەزانێ دەی مایکەکەمان بەرێ. باران بەڵێ کوێ؟ ئایسلەند. ئاه کێ پێی وت؟ ئەوە کێ پێوتی؟ کەس. خۆزانی؟ خۆی زیرەکە. دەست خۆش باران گیان. وەکو پێشتریش وتم هەنێ وڵات هەیە زووتر ئەچنە ساڵی نوێوە و هەنێ وڵاتیش هەیە درەنگتر ئەڕۆن وایە؟ ڕاستە هەر بژی. زیتەڵە. دەست خۆش. دەست خۆش. ئێمە وا ئەچینە کۆتایی بەرنامەکە بەڵام پێش ئەوەی دەستکەین بە کێک خواردن و شتەکە پێم خۆشە داپیرە تۆ و تەواریش هەنێ ڕێنماییان پێشکەش بە مناڵە ئازیزەکانی هاوڕێمان بکەن. ڕاستە. سەرەتا ڕێنمایی من بۆ ئێوە مناڵان و بۆ ئەو هاوڕێ جوانانەمان کە ئەمان بینن دڵنیام کە لە ئەم شەوە هەموومان کۆ ئەبینەوە لەگەڵ خێزانەکانمان و شیرینیە خۆین. جا بۆیە پێویستە ئاگاداری خۆمان و تەندروستی دانمان بین کە لە دوای شیرینی خواردن دانمان بشۆین دانمان بشۆین بە جوانی زۆر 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 زۆری شیرینی نەخۆین شیرینی ئەخۆین بەڵام زۆر خۆریش نەکەین لە شیرینی خواردنە باشە ستە ئێمە ئەمڕۆ تەنها کێکێکمان هێناوە بۆ ئەوەی کە تەنها کێک بخۆین شیرینی زۆرترمان نەهێناوە باشە کاتا بێ ئاگاداری تەندروستی باڵێ شەربەتیشمان هێنا ڕاستەکەی شەربەتیش ئەکەوێتە ڕیزی شیرینێکەوە ئەزانین بۆچی شەربەتەکەم نێنا هێنام بۆ ئەوی کە نەخنکێ بەڵێ زیتەڵە زۆر باشە بەڵێ. ئەی تۆ ڕێنمایی چی پێشکەشی مناڵەکان ئەکەی؟ وەڵا بە دڵنیاییەوە زیتەڵە گیان منیش ڕێنمایی خۆمم هەیە بۆ هەموو ئەم مناڵە چاوگەشانە و هەموو ئەوانەش کە ئێمە ئەبینن من بەردەوام چیرۆکیان پێشکەشەکەم و هیوادارم کە بتوانم زیاتر و زیاتر چیرۆکی جوانتر و باشتریان پێشکەشکەم داوایان لێکەم بەردەوام گوێبیستی چیرۆکەکان ببن لەبەروی ئامۆژگاری و بابەتی زۆر بەسوودی تیایە و هەوڵبن زۆرتر بخوێننەوە کەمتر خۆتان بە ئامێرە ئەلکترۆنیەکانەوە سەرقاڵ بکەن هەوڵبەن بۆ ئەوەی کە زیانی بۆ تەندروستیتان نەبێ خوێندنەوەی کتێب و گۆڤارەکان بە تایبەتی ئەوانەی کە تایبەتن بە مناڵان و گوێگرتن لە چیرۆکەکانی من زۆر زۆر سوودتان پێ ئەگەیەنێ و هەوڵبەن دایک و باوکتان کاتێک کە شتێکتان پێڵێ ئەڵێن لەو شتە دوورکەونەوە بێ ئەوەی کە پرسیارکەن بۆچی ڕاستەخۆ بە قسەیان کەن چونکە ئەوان نەزانن کە هۆکاری زیانەکانی چییە یاخود بۆچی پێتان ئەڵێن کە ئەو شتە نەکەن لەبەروی ئێوەیان خۆشەوێ ئەیانێ تووشی هیچ زەرەر و زیانێک نەبن بۆیە هەوڵبەن ئەو شتانەی کە زیانتان پێ ئەگەیەنێ لە خۆتانی دوورخەونەوە باشە؟ هەر زۆر بژی. باشە ئافەرین. باپیرە دەست خۆش. دەست خۆش. ئەی زیتەڵە تۆ ئەڵێی چی؟ منیش داوا لە مناڵان ئەکەم کە بۆ ئەم ساڵی نوێی خوێندن بەو هیوایەم کە خوێندن زوو بکرێتەوە و مناڵانی ئێمەش بێبەش نەبن لە خوێندن. بەو هیوایەم کە وەکو داپیرە و تەواری هاوڕێشم وتی منیش بەو هیوایەم کە ئێوە زیاتر خۆتان بەو بەرنامانەی مناڵانەوە سەرقاڵ کەن کە سوودی هەیە بۆ ئێوە، ئەو بەرنامانە کە تایبەتە بە مناڵ، سەیری درامای گەورەکان نەکەن لەبەرئەوەی ئەوانە هیچی سوود بە مناڵ ناگەیەنێ، پێویستە شەوان زوو بخەون بۆ ئەوەی بەیانیان زوو خەبەرتان بێتەوە، پێویستە میوە بخۆن، پێویستە خواردن بخۆن، بۆچی؟ لەبەر ئەوەی لەشێکی تەندروستمان هەبێ، باشە؟ هەر بژین، دەستان خۆش. دەوار. زۆر چاکە بەڵێ زیتەڵە. ئێ. ئێستا دەستکەین بە کێک خواردن یان؟ شیرینیە خۆین کێکەکەتان بۆ خاشەکەم بەڵام زیتەڵە وەکو ئەبینن ئەم دیاریە جوانانەم هێناوە بۆ هاوڕێکانم هیوام کە بە دڵیان بێ و بەکاری بێنن جا زیتەڵە کارتەکانیشیان ئێمێ شیرینی شەخۆین بەڵام با سەرەتا ماڵاوایی بکەین لە بینەران جا پێم خۆشە بە گۆرانیەک ماڵاوایی بکەین ئەو گۆرانی کە هەمووتان نەیزانن پێکەوە بیڵێین تۆش زانی زیتەڵوانە میوزیکەکە لەگەڵتانەوە زۆر چاکە مناڵەکان بەجێتان بێڵین ئەگەر ئەم شیش بەجێتان بێڵین ئێمە هەمیشە لە ڕێی بەرنمەکانەوە لەگەڵتانین وایە کەواتە مناڵانی ئازیز ئێمە ئەم شەو کۆتاییمان بە بەرنمەکەمان هێنا بەو هیوایەی کە دەرفەت هەبێت و لە بەرنامەیەکی ترا بە ئێوەی ئازیز شاد بینەوە لەگەڵ تەواری ئازیز و داپیرەی ئازیزە. ئەمشەو کۆتاییمان بە بەرنامەکەمان هێنا. سەری ساڵی نوێتان پیرۆز بێ دووبارە. خواتان لەگەڵ. خواحافیز. خواتان لەگەڵ. زەنگ لێدەن، زەنگ لێدەن، وا سەری ساڵە. خۆشییە ئاهەنگی گەورە و مناڵ.